سڵاو لە هەمووتان و بەخێربێن بۆ ڕاهێنانی ئەمڕۆ. ئەمڕۆ کەمێک زیاتر لە پێشووتر ئەجوڵێین. ئەم ڕاهێنانە ڕێگەیەکی زۆر باشە بێ بۆ بەدەستهێنانی وزەی لەشمان. بڕۆ بۆ سەرەوەی ماتەکەت و هەناسەی ئوجایی دەست پێ بکە. هەناسەت ئەتوانێت کەمێک بەهێزتر بێ لەوەی پێشتر کردوتە. کاتێک هەناسە هەڵمژی دەستت بگەێنە سەرەوە کاتێک هەناسە بەرەدەی قۆڵەکانت درێژ بکەرەوە بۆ لایەک هەناسەکەت بهێنە ناو سنگتەوە وەک لە زگت هەناسە هەڵمژە و وەرەوە بۆ ناوەڕاست کاتێک هەناسە بەرەدەی قۆڵەکانت درێژ بکەرەوە بۆ لایەکی تر. هەناسە هەڵمژە و بگەڕێوە بۆ ناوەڕاست. هەناسە دەربێنە و دەستەکانت بهێنە خوارەوە بۆ سەر زەوی. هەناسە هەڵمژە و سەرت بەرز بکەرەوە. هەناسە دەربێنە و پێی ڕاستت ببە بۆ دواوە و ئەژنۆی ڕاستت بخەرە خوارەوە. هەناسە هەڵمژە و قۆڵەکانت بگەیەنە بۆ سەرەوە. هەناسە دەربێنە و جەستەت بۆ لای چەپ بپێچە و قۆڵەکانت دەربێنە. هەناسە هەڵمژە و وەرەوە بۆ ناوەڕاست. هەناسە دەربێنە و دەسەکانت بخەرە خوارەوە و پێی ڕاستت هەنگاو بێنە بۆ پێشەوە لە تەنیشت پێی چەپت. هەناسە هەڵمژە و سەرت بەرز بکەرەوە. هەناسە دەربێنە و ئەم جارە پێی چەپت بۆ دواوە ببە و ئەژنۆی چەپت بخەرە سەر زەوی. هەناسە هەڵمژە و قۆڵەکانت بگەیەنە بۆ سەرەوە. هەناسە دەربێنە و جەستەت بۆ لای ڕاست پێچەوە بکە. قۆڵەکانت بۆ دەرەوە بهێڵەرەوە. هەناسە هەڵمژە و وەرەوە بۆ ناوەڕاست. هەناسە دەربێنە و دەسەکانت بخەرە خوارەوە و پێی ڕاستت هەنگاو بێنە بۆ دواوە بۆ ناو Downward Facing Dog، پۆزی هەشت. جەستەت بگوازەرەوە بۆ ناو Plank Pose، پۆزی تەختە، ئەژنۆکانت بخەرە خوارەوە و خۆت لە نیوی ڕێگا بۆ سەر زەوی دابەزێنە. پاشان هەموو ڕێگایەکە بۆ خوارەوە. هەناسە هەڵمژە و سنگت بەرز بکەرەوە. هەناسە دەربێنە و بگەڕێوە بۆ Downward Facing Dog. لێرە بمێنەرەوە و هەناسە بدە. بەردەوام بە لە پاڵنانی خۆت بۆ دواوە و ڕێگە بدە پاژنەکانت بکەونە خوارەوە. ئەگەر بتەوێ ئەتوانی لە ئەژنۆکانتا چەمانەوەی بچووکت هەبێ. سەرت بەرز بکەرەوە و پێی ڕاستت هەنگاوێک بەرەو پێشەوە بنێ پاشان پێی چەپت هەناسە بدە و سەرت بەرز بکەرەوە و پشت ڕێک بگرە هەناسە دەربێنە و جەستەت ئازاد بکەرەوە بۆ خوارەوە هەناسە هەڵمژە و بە درێژایی ڕێگاکە وەرە سەرەوە قۆڵەکانت بەرز بکەرەوە هەناسە دەربێنە و قۆڵەکانت ئازاد بکە بۆ خوارەوە جارێکی تر ئەیکەین بەس ئەم جارە دووسێ شت ئەگۆڕین. دێ کاتێک هەناسە هەڵمژی دەست بگەێنە بۆ سەرەوە کاتێک هەناسە بەرەدەی قۆڵەکانت درێژ بکەرەوە بۆ لایەک هەناسە هەڵمژە و وەرەوە بۆ ناوەڕاست کاتێک هەناسە بەرەدەی قۆڵەکانت درێژ بکەرەوە بۆ لایەکی تر. هەناسە هەڵمژە و بگەڕێوە بۆ ناوەڕاست. هەناسە دەربێنە و دەسەکانت بێنە بۆ خوارەوە بۆ سەر زەوی. هەناسە هەڵمژە و سەرت بەرز بکەرەوە. هەناسە دەربێنە و پێی ڕاستت ببە بۆ دواوە بەس ئەم جارە ئەژنۆت مەخەرە خوارەوە. هەناسە هەڵمژە و قۆڵەکانت بگەیەنە سەرەوە. هەناسە دەربێنە و جەستەت بۆ لای چەپ بپێچە و قۆڵەکانت دەربێنە. هەناسە هەڵمژە و وەرەوە بۆ ناوەڕاست. هەناسە دەربێنە و دەسەکانت بخەرە خوارەوە پێی ڕاستت هەنگاوێک بێنە بۆ پێشەوە لە تەنیشت پێی چەپت. هەناسە هەڵمژە و سەرت بەرز بکەرەوە. هەناسە دەربێنە و پێی چەپت بە بۆ دواوە ئەم جارە ئەژنۆت مەخەرە خوارەوە. هەناسە هەڵمژە و قۆڵەکانت بگەیەنە بۆ سەرەوە. هەناسە دەربێنە و جەستەت بۆ لای ڕاست پێچۆ بکە و قۆڵەکانت دەربێنە. هەناسە هەڵمژە و وەرەوە بۆ ناوەڕاست. هەناسە دەربێنە و دەستەکانت بخەرە خوارەوە و پێی ڕاستت هەنگاوێک بێنە بۆ دواوە بۆ ناو Downward Facing Dog. جەستەت بگوازەرەوە بۆ ناو plank pose، بە هێواشی جەستەت هەموو ڕێگایەکە ببە بۆ خوارەوە. هەناسە هەڵمژە و سنگت بەرز بکەرەوە. هەناسە دەربێنە و بگەڕێەوە بۆ downward facing dog. جارێکی تر لێرە بمێنەرەوە و هەناسە بدە. سەرت بەرز بکەرەوە بە پێی ڕاستت هەنگاوێک بەرەو پێشەوە بنێ پاشان پێی چەپت هەناسە بدە و سەرت بەرز بکەرەوە و پشتە ڕێ بگرە هەناسە دەربێنە و جەستەت ئازاد بکەرەوە بۆ خوارەوە هەناسە هەڵمژە و بە درێژایی ڕێگاکە وەرە سەرەوە قۆڵەکانت بەرز بکەرەوە هەناسە دەربێن و قۆڵەکانت ئازاد بکە بۆ خوارەوە هەنگاوێک بنێ بۆ دواوە و هەردوو پێت بەرەو پێشەوە ئاراستە بکە. سەرەتا هەناسەیەکی قوڵ هەڵمژە، کاتێک هەناسە دەرهێنی ئەتوانی دەستەکانت بخەیتە سەر زەوی. ئێستا هەست بکە ئەگەر بینی پێیەکانت پێویستە گەورەتر یان بچووکتر بێ. چاکی بکە و پاشان سەرت ئازاد بکە بۆ خوارەوە بەرەو زەوی. کەمێک لێرە بمێنەرەوە و هەوڵبدە بە هێواشی خۆت بەرەو ئەژنۆکانت ڕابکێشە. سنگت لە نیوی ڕێگا بەرز بکەرەوە و دەستی ڕاستت لە ژێر دەموچاوت دابنێ و دەستی چەپت بگەیەنە سەرەوە. هەوڵبدە پشتت ڕاست بێت و هەناسەیەکی قووڵ بخەرە ناو سنگتەوە. بهێڵە ملت بسووڕێ و سەیری سەرەوە بکە. بە هێواشی دەستی چەپت دابەزێنە بۆ خوارەوە و بۆ سەر زەوی و دەستی ڕاستت بگەیەنە سەرەوە. پێویستە هەست بە سووڕانی کەمەرەکەت بکەی. ئیشەکە ئێستا لەناو بڕبڕەی پشتایە. قۆڵەکانت بهێنە خوارەوە و دەست بکە بە ڕۆیشتنی پێیەکانت با لە یەکتر نزیکتر بن تا ئەتوانی دابنیشی. مەسولکەکانت بەکاربێنە بۆ پاڵنانی ئەژنۆکانت بۆ دەرەوە و بەرزکردنەوەی سنگت بۆ سەرەوە. سنگت تۆزێ بێنە بۆ پێشەوە و ئەژنۆت بخەرە پشت شانت. قۆڵکی تر بگەیەنە سەرەوە، پاشان هەوڵبدە سێ بازنەی گەورە دروست بکە. بە هێواشی وەرەوە بۆ ناوەڕاست، پەنجەکانت بخەرە سەر زەوی، بە هێواشی سمتت بەرز بکەرەوە بۆ دواوە، ئینجا بە هێواشی دابنیشەرەوە. دوو جاری تر ئەم کارە ئەکەین. بە هێواشی سمتت بەرز بکەرەوە، ئینجا بە هێواشی دابنیشە. یەک جاری تر خۆت بەرز بکەرەوە. ئینجا جارێکی تر دابنیشە. ئێستا با لایەکی تر بکەین سنگت بێنە بۆ پێشەوە ئەژنۆکی ترت بخەرە پشت شانەکەت قۆڵکی تر بگەیەنە سەرەوە و بە هێواشی سێ بازنەی گەورە دروست بکە. خۆت بگەیەنەرەوە ناوەڕاست. ئێستا دەستەکانت بەکاربێنە بۆ ئەوەی بتوانیت دابنیشی. پێیەکانت بەیەکەوە دابنێ با ئەژنۆکانت بکەونە هەر لایەک. خۆت ببە بۆ لایەک و دەستت بخەرە سەر ئەژنۆی بەرامبەر. کاتێک هەناسە ئەدەی ئەژنۆکەت بەرەو زەوی پاڵ بنێ. چەند جارێک ئەم کارە بکە. ئەتوانی لایەکان بگۆڕیت و لێرەش هەمان شت بکەی. ئێستا توانی هەردوو ئەژنۆت بەیەکەوە دابنیت و لەم لا بۆ لایەکی تر بیان جوڵێنی. هیوادارم بەم جوڵانە هەندێک وزەتان وەرگرت. هیوادارم لە ڤیدیۆیەکی داهاتوو یەکتر ببینین تا ئەو کاتە ئاگاتان لە خۆتان بێ.